ئێمە وەکو بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین هەولێر لە ماوەی ساڵی ڕابردوودا لە سنووری پارێزگای هەولێر بە تایبەت لە سنووری دەڤەری برادۆست و هەروەها باڵەکایەتی و ناوچەکانی تر توانیومانە 11 کێڵگە لە مین و تەقەمەنی پاک بکەینەوە و هەروەها بە ڕووبەری زیاتر لە 309 هەزار مەتری دووجاش لە مین و پاشماوەکانی شەڕ پاکیان بکەینەوە. و ژمارەی ئەو مین و تەقەمەنیانەش کە لە ماوەی ساڵی ڕابردوودا ئێمە لەناومان بردووە لەلایەن تیمەکانی ئێمە زیاتر لە 2800 پارچە مین و تەقەمەنی نەتەقاوە بووە و ژمارەی قوربانیانی مینیش لە ساڵی ڕابردوودا 13 قوربانی تۆمار کراون کە بەداخەوە حەفت کەسیان گیانیان لەدەستدا و شەش کەسی دیکەشیان بریندار بووینە. سەبارەت بە ئاماری قوربانیانیش بەراورد بە ساڵی ڕابردوو ئامارەکە بەرز بووەوە، ئەمەش بەهۆی ئەوەی لە سنووری پارێزگای هەولێر لە قوشتەپە پارچە تەقەمەنییەک بە خێزانێکدا تەقیبووەوە لە کاتی دەستکاریکردن پێنج ئەندامی یەک خێزان بریندار بوون. خۆشبەختانە لە ساڵی ڕابردوو هیچ کارمەندێکی ئێمە دووچای ڕووداوی مین نەبووەتەوە. بە زۆری هاوڵاتی مەدەنی بوون و لە پیشە و هەروەها کارکردنی جیاواز هەیان بوو، شوانکار بوو، هەبوو پێشمەرگە بوو یاخود قوتابی و خەڵکی گوند و دێهاتەکان.